ناسیۆنالیزمی کۆرانە نەتەوەگەری کۆرانە وەلە ئینسانەکە چاوی شتەکانی تر نەبینێ، چاوی جیاوازەکان نەبینێ. ئێستا ئێمە لە بەردەمە مەڕەشە گەورەی هەیە. نەتەوەگەری کۆرانە لە سەردەمی بەحسە ڕەنگە ئایدۆلۆژی بەحس وای ڕەخساند بێ، وای بۆ ڕەخسابێکە ئەوە بکە بەرامبەر بە تورکمان و کورد. بەڵام لە دوای روخانی بەعد، لە دوای روخانی بتەکانی سەدام، نەتەوەگەری کۆرانە بە شێوەیەکی تری هاتۆتە پێشەوە. ئێستا تێکەڵ کراوە لە تەشەیوع، لە سوننیگەرایی، و ئەمە وا کات کە بەڕاستی ئەم نەتەوەگەری کۆرانە دینی شیعاوێتە کرێ، مەذهبی شیعاوێتە کرێ، ئەم جارە باڵین دەستی دەوڵەتانی دەرەوشت بۆت بێ، سعودی بۆ بێ، تورکیای بۆ بێ، خەڵتری بۆ بێ، دەستکەی خەرتنیە بێ، ئێرانی بۆ بێ، هەموو ئەمەوەکات کە ملوانێکی خراپ دروست بێ لە کەرکووکە کە بەداخەوە تا ئێستا درێژەی هەیە. من بڕوام وایە ئەم نەتەوەگەری کۆرانەیە بەرەو هەڵدرێکی گەورە بە بۆ ئێمە لێ لەم دانیشتنەیە باسی ئەومان کرد کە دەبێ ئێمە سنوریە بۆ ئەم نەتەوەگەری کۆرانەی دابنین، و دەبێ شوناسی ئینسانی بوونی ئێمە، شوناسی کەرکووکی بوونی ئێمە بخەینە سەروی شوناسی نەتەوەگەری کۆرانەی.